سلاو فێرخوازە ئازیزەکان گەیشتینە بەندین و کەرتی یەک وانەی یەک بابەت پۆلێنکردنی ڕووەک لەو بەندەدا باس لە ڕووەک دەکرێت. پۆلێنکردنی ڕووەک ڕووەکەکان جیاوازن لە ڕووی نیژگەیانەوە و قەبارەیانەوە. دەبینین ڕووەکی جیاواز جیاواز دەبینین هەر کاتێک ئێمە لە دەرەوەین یان لە هەر شوێنێکین ڕووەکەکان بە جیاوازی دەبینین. جە شوێنی ژیانیان بێ نیژگەکەیان بێ یاخود لە ڕووی قەبارەیانەوە بێت لە ڕووی پێک هاتەشەوە، واتە ئەو بەشانێکی ئێمە نایان بینین، ڕووەکەکان دەکرێن بە دوو جۆری سەرەکی: ڕووەکە نالوولەییەکان و ڕووەکە لوولەییەکان. جیاوازی هەیە لە نێوان ڕووەکە نالوولەییەکان و ڕووەکە لوولەییەکان. ڕووەکە نالوولەییەکان شانەی لوولەیی و قەد و گەڵا و ڕەگی ڕاستەقینەیان نییە وەکو حەزازیەکان، بەڵام ڕووەکە لوولەییەکان بە پێچەوانەوە شانەی لوولەیی و قەد و گەڵا و ڕەگی ڕاستەقینەیان هەیە. ڕووەکە لوولەییەکان دابەش دەکرێت بۆ دوو بەشی سەرەکی: ڕووەکە بێتۆیەکان و ڕووەکە تۆدارەکان. ڕووەکە تۆدارەکانیش دابەش دەکرێت بۆ دوو جۆر: تۆڕووتەکان و تۆ داپۆشراوەکان. جیاوازی تۆڕووتەکان و تۆ داپۆشراوەکان کە هەردووکیان سەر بە ڕووەکە تۆدارەکانن لە لقی لوولەییەکان. تۆڕووتەکان تۆ دروست دەکەن، بەڵام لەبەردا نین، تۆکانیان لە ناو قوچەکدا هەڵدەگرن وەکو درەختە کاژیەکان. تۆ داپۆشراوەکان تۆ دروست دەکەن لە ناو بەردا دروستی دەکەن وەکو درەختی سێو. جیاوازی ڕووەکە بێتۆکان و ڕووەکە تۆدارەکان، ڕووەکە بێتۆکان بێتۆن و سپۆر دروست دەکەن بۆ زۆربوونیان، بەڵام ڕووەکە تۆدارەکان تۆ دروست دەکەن بۆ زۆربوونیان. ڕووەکە نالوولەییەکان ڕووەکی نالوولەین زۆر بچووکن، درێژیان دەگاتە 1 بۆ 2 سانتیم. لە وشکانیدا دەژین وەکو حەزازیەکان، درێژیان زۆر زۆر بچووکە. بۆچی حەزازیەکان پێویستیان بە ئاوە؟ حەزازیەکان پێویستیان بە ئاوە بۆ توخمە زۆربوون، چونکە توخمەخانەکانی نێرینە لە ئاودا مەلە دەکەن بۆ گەیشتن بە هێلکەی بۆ گەیشتن بە هێلکە کە توخمەخانەی مێینەیە. بەشەکانی حەزاز گڵەوەز ئاسا لە دوو بەش پێک دێت: بەشی گەمیتی کە شێوەی گەڵایە و بەشی سپۆری نیمچە قەدە. سوودی بەشی حەزاز گڵەوەز ئاسا بەشداری دەکەن لە دروستکردنی چینێک لە خاکی پڕ مادە ئەندامیەکان و مادەی نائەندامی، واتە خاک پتە و دەکەن. ڕێگرن لە خاک ڕاماڵین دەکرێتە ناو گڵی باخچە و خانووی پلاستیکی، چونکە توانای مژینی ئاو پاراستنی هەیە. سوودی حەزازی تفاگنە دەکرێتە ناو گڵی باخچە و خانووی پلاستیکی، چونکە توانای مژینی ئاو پاراستنی هەیە. پاش وشکردنەوەی وەکو سوتەمەنی بەکاردەهێنرێت، بەکاردێت بۆ ڕێخستنی ئەو سەلک و گوڵانەی کە هەناردە دەکرێن. ترشێک بەرهەم دەهێنن کە شیبوونەوە هێواش دەکا، واتە تێکچوونی گوڵەکان دوا دەخات. پوختەی باس ڕووەکەکان دەکرێن بە دوو جۆر: لوولەییەکان و نالوولەییەکان. ڕووەکە نالوولەییەکان شانە و ڕەگ و قەدی ڕاستەقینەیان نییە. نمونە بۆ نالوولەییەکان وەکو حەزازیەکان: حەزازی گڵەوەز ئاسا لە بەشی گەمیتی و بەشی سپۆری پێک دێت بە هیوای سەرکەوتن.